خوێندکارە گوڵەکانم، ئەم کاتتان باش، بە هیوام هەموو لایەکتان زۆر باش و تەندروست بن. لە ڤیدیۆی ئەم جارەیە باسی ئۆرکێسترا ئەکەین. با بزانین ئۆرکێسترا چییە؟ ئۆرکێسترا گروپێکی موزیکیە پێک هاتووە لە کۆمەڵێک ژەنیار کە پێکەوە موزیک دەژەنن. با بزانین ئامێرەکانی ناو ئۆرکێسترا کامانن. ئامێرەکان دابەش دەبن بۆ سەر 4 خێزان، کەوانیش بریتیە لە خێزانی ئامێرە ژێدارەکان، خێزانی ئامێرە فودارە تەختەیەکان، خێزانی ئامێرە فودارە مسیەکان و هەروەها ئامێرە ڕیتمەکان. بەم شێوەی کە لە ڤیدیۆکەدا دیارە شێوازی دانیشتنی ژەنیارەکان بەپێی ئامێرەکان بەم جۆرەیە. ڕێزی پێشەوەی ئۆرکێستراکە ئامێرە ژێدارەکانە کە ئەوانش بریتیە لە فەرست ڤایۆلین ئەند سەکەند ڤایۆلین. ئامێری ڤیۆلا. ئامێری چەلۆ. لە دوای ئامێری چەلۆوە ئامێری کۆنترا بەیسە یان دەبڵ بەیس. پاشان ئامێرە فودارە تەختەیەکان. کە بریتیە لە ئامێری پیکۆلۆ، فلوت، ئۆبوا، کلارنێت، بەسوون. لە پشت ئامێرە فودارە تەختەیەکان ئامێرە فودارە مسیەکان هەیە کە بریتیە لە ئامێری ترۆمپێت، ترۆمبۆن، فرانچ هۆرن، توبا. ئەمە ئامێرە فودارە مسیەکان بوو. با بینەوە سەر خێزانی ئامێرە ژێدارەکان کە پێک هاتبوو لە ئامێری ڤایۆلین، ڤیۆلا، چەلۆ، کۆنترابەیس، بێگومان ئامێری هارپ و پیانۆ. کۆتا خێزان خێزانی ئامێرە ڕیتمەکانە کە ئەکەوێتە بەشی پشتەوەی ئۆرکێستراکە. هەروەها ئەم ئۆرکێسترایە لەلایەن کەسێکەوە ڕێبەری دەکرێت کە پێی دەگوترێت کۆنداکتەر کە بە دڵی ئۆرکێستراکە ناسراوە.
They were having trouble. They kept telling me that I was turning my microphone off while I wasn't. Well, that is English humour at its best. Rowan Atkinson